وەڵاهی بە نەص ئیمامی مالیک ئەفەرمێ هەر کەسێ دوو جاریەی هەبێت، دوو ئافرەت هی کۆیلە، فێری گۆرانیان بکا ئەوە دەیوثە. ئەزان دەیوث کێ؟ ئەوەیە کە ناچێتە بەهەشت. هەر دوو دانە ئافرەت تۆ نەوەک لەشکرێ لە ئافرەتە فێریەوە کردو جا بێتیشەوە خۆ بە موسڵمان بزانی و لای کەعبەیا ڕەسمم بۆ بگری ناخوا ئەو شتانە جا حەڵاڵیشی کەی خۆ گەر حەڵاڵی نەکەی تا ڕادەیەک هەنی هەر تاوانبارە بی هەر تاوانی دەیافەکەت لەسەرە بەس تۆ حەڵاڵی کەی بڵێ ئەمە حەڵاڵە ئەگەر ئەمە ئەمیشە حەڵاڵە ئێ بێنە ژنەکەت با فێری گۆرانی کەین کاکە ژنەکە بێنە فێری قورانی کەم نایهێنێ بۆوەش بەڵام بە خەڵکەڵە ژنەکەتان بێن من فێری گۆرانی کەم چۆنە بێشتیوە جا بێمە حەڵاڵ کەیت بڵێ هونەر هەیە و دروستە و ڕێی پێدراوە و کچی ژەتوانێ وا بکە لە کوێ دێناوە لە کوێی دینا هێناوتە ئەمە تۆ بۆت نەبێ قسەی ئاسایش دەنگتی تیا ناسکەی تۆ چ جای بڕۆی بە مۆسیقا و بە تەپڵ و بە خۆبادان و بە ڕوتوقوتی و تەبەڕجەوە گۆرانی بڵێی چ شەرعێ ڕێ بەوە ئەدا مەگەر شەرعی یەهود و نەسارا ڕێی پێدا و ئەو ئیسلامەی ئەمریکا دایڕشتووە.